بینەرانی خۆشەویستی تلەڤیزیۆنی کۆمەڵا سڵاوێکی گەرمی ئێمەتان پێشکەش. لە هەڵقێکی تری بەرنامەی تایبەتەوە لە خزمەتتانداین بۆ قسە و باسکردن سەبارەت بە بارودۆخی زانکۆکان و مامۆستایان لە ئێران بە میوانداری بەڕێز بێهرووز چەمەنارە مامۆستای پێشووی ئەدەبیاتی کوردی زانکۆی کوردستان. بەڕێز چەمەنارە، زۆر سوپاس بۆ بەشداریتان لەم بەرنامەیە و زۆر بەخێر بێت. زۆر سوپاس ئەنەکەم، زۆر خۆشحاڵم کە لە خزمەتتانە. زۆر بەخێر بێن و سوپاس بۆ ئامادەبوونتان. دەکرێت سەرەتا بفەرموون زانکۆکان لە ئێران چ دەور و نەخشێکیان هەبووە و هەیە بە شێوەیەکی گشتی لە بزووتنەوە کۆمەڵایەتیەکاندا؟ زانکۆ بە شێوەی سروشتی لەبەر ئەوەی کە شوێن و پێگەی تێگەیشتن و زانین و ئاگایی بەخشیە هەر لە سەرەتاوە لە سەرەتای شۆڕشی 57 لە ئێرانەوە ئەرکێکی زۆر قورسی بەسەر شانەوە بووە بۆ ئاگاکردنەوەی کۆمەڵگا بە تایبەتی کە هەشیمەتی ئێران بە تەواوەتی لە دوودەی ڕابردوو گەنج بووە، جەوان بووە و ئەوانە زۆربەیان لەبەر بێکاری بە شێوەیەک نێرراون بەرەو زانکۆکان. لە واقعدا ئەرکی زانکۆ زۆرتر بێتەوە لە ئاگاکردنەوەی چینی گەنجی کۆمەڵگای ئێران بە تەواوەتی و هەروەک دەبینین گەورەترین بزوتنەوەکان لە ئێران لە دوو سدەی ڕابردوو زۆرتر ئەگەرێتەوە بۆ ئەو جۆرە لە هەڵسوکەوتی خوێندکاران و مامۆستایان لە زانکۆ زۆربەی نەک هەمووی، بەڵام ئەوەی کە ئێمە لە ساڵانی 78مان لە زانکۆکانی تاران و چوونیەتی ڕووبەڕووبوونەوەی حاکمیەت لە ئێران لەگەڵ خوێندکاران و ئەو جۆرە لە تەمیکردنە کە لە زانکۆی تاران و زانکۆکانی تر کرا تاکو بگەینە ئەوەی کە لە یەکدەی ڕابردوو زانکۆکان دیسان بوون بە ئامانج و بەوەی کە زۆرێک لە مامۆستایان بەردەوام لە ژێر گوشاردان خوێندکارەکان لە ژێر گوشاردان شەوراگەری ئینزباتی زۆر توندوتیژیان سازداوە، شەوراگەلی تایبەت بە جەزب بۆ مامۆستاکان، شەوراگەلی ئەمنی و ئەرزبێ دەفاتری هێراست و ئیدارەگەلی ئیتلاعات و ئەوانە هەموویان پێکەوە لە واقعدا پیشاندەری ئەو ڕۆڵە بەرچاو و ڕۆڵە گرنگەی مامۆستانی زانکۆن و هەروەها لە پلەی یەکەم خوێندکارەکان و بەتەواوەتی بنەماڵەی زانکۆ لە ئاگایی بەخشی بە کۆمەڵگا لە سەرەتاوە و بە درێژەدان بە پرس و ڕەخنە و وەلیا ڕاگرتنی کۆمەڵگا بۆ ئەوەیکە مافی خۆی داوا بکەن و ئێستاش کە دیمان شۆڕشی ژینە لە کۆمەڵگا سەری هەڵدا بەشی هەرە بەرچاوەکەی کە هێشتاش درێژەی هەیە لە زانکۆکان بەجێماوە و لە واقعدا ئەو ئاگرا کە لە هەندێک لە شوێنەکان کوژراوەتەوە چراکەی هێشتا لە بنەماڵی زانکۆکان ڕوونە بەرچاوە، بەڵام دیارەکە حاکمیەت زۆر خەریکە خۆی سەرقاڵەکات بە و کێشەکە زانکۆکان وەڵ ئارام ڕابگرێت تاکو بتوانێت لە دوای ئەوە بە تایبەتی بازار ڕابگرێت کە توانی بە فێڵان کۆنتترۆلی کاتەوە و کاتە شوێنگەلی دیکە یانەی ئینستیتوتەکان خەریکە ڕادەگرێت و گرنگەکانیان بازار بووە لە ڕابردوو بەشی مزگەتەکان و ئاینیەکان بوون کێسە کەمێک کەم دەنگترن ئەگەرچی لە شۆڕشی ژینە زۆر زۆر دەنگیان بەهێز بوو بە تایبەتی لە کوردستان، بەڵام ئەوەی کە بەردەوام هەت بووە زانکۆکان بوون مەکۆی زانین پرسیار ئاگای بەخشی بە هەمووی کۆمەڵگا بۆ هەر ئەمێنێتەوە. بەڵێ، زۆر سوپاس بە دکتۆر چەمەنارە. هەروەکو خۆشتان ئاماژەتان پێکرد، زانکۆکان لە ئێران لە ماوەی زیاتر لە یەک ساڵی ڕابردوودا و بە درێژایی شۆڕشی ژینە دەورو نەخشیان بۆ تاچە ئەستێک بە باوەڕی ئێوە ڕۆڵیان هەبووە لە قوڵکردنەوەی جەماوەری ترکردنەوەی ئەم شۆڕشە. پێتان وایە چ دەورێکی گرنگیان بووە؟ زانکۆکان هەروەک ئەرزم کرد لەبەر ئەوەی کە چینی پڕوزەی خەڵک یعنی ئەوەی کە لە 18 ساڵەوە دێت بۆ زانکۆ تاکو 24-25 جار تاکو 30 ساڵ لە زانکۆ ئەمێنن
و امانه لا او کشو هوایی که لوی امکانی کاری تشکیلاتیان یعنی اتوانن لانجمنکان لتشکلگری جور بجور خویان ببیننوا و لگل کسانی تر عشنا ببیننوا و اتوانن لگل خلکانک لکمالگاگلی دیکه وقت نمونه اوی که ایلامی که بو یکم جار ممکنه لزانکوی کردستان لگل کردی که ورمی عشنا ببیتوا یعنی اوی که سیستانی که دید بو کردستان یعنی امان اچن بو شنگلی لطاران و خراسان اوانه لگل کسانی دیکه لگل اوانه که هاو فکر هن یعنی نین روبرو ابنوا و او امکانه یعنی امکانی وتویج لویش شپگری امکانی پرسیار لویش شپگری امکانی پی کوابون و پرسیار کردن لده سرات شپگری اما شده که هیچ فضای دیکه لکومالگا و هاوشوی زانکو نیا و رول زانکو با تایبتی لشورشی جینا به نظری من پیشنگ بون ل ورد کردنوی دقیقی پرسیار کن و لرانوی پایی لواقع در گتاری زالی حاکمیت بود او گتار زاله که حول یاده لگتاری یعنی لعدبیاتی تایبت به تبلیغاتی دینی خوی یعنی تبلیغاتی ملی کلکوار بگری بلام زانکو دش به آنه را دوسته یعنی به شیکرنوی او گتاره دستیان باشه بود دستیان خالیه بود و اما به نظری من یک تکل گرینگترین ارککانی که ملگای زانکوی لیران بود که توانی ویتی و کار کرد و توانی و ببه به زمانی و به بیجری خلکی که لبر اوی که تشکیلاتی تایبتیان بخصه کرده نیا روزنامه هن نبوه لناخو تلویزیون یعنی مدیای فرمی و هر وحا پیک هاته که کمالایتی سیاسی تایبت لکمالگای ایران به تایبتی نبوه زانکو او توانی و تا اندازه اکنک زور او ارکه با استو بگیت و ببیت زمانی به شکل کمالگاو اوانه با قصه انگلیزی کن الان ارتیکیولیت یعنی کرد یعنی صورت بندی لا اصلی مسئله که بودت و بتوانی لی دفاع کرد بله ما مستانی خو من زنی که ما مستانی تیکوشر و ازادی خواست نوزن کوکانی ایران بردوام ریبرو رنیشندری کمالگا بون و اشناکردنی جماوری چو سواز زور لیکراو به مافکان یعنی هر بم هوی شو کوتونه تبرقو قینی د سلادارانی رژیم اسلامی لاستدا بارودخی ام توجه پیشروی کوملګات چون د بینه نیوا براسی بارودخی استاد زور در خرابه بو بغشتي بو ځانکو لبروی که سیستمی امنی استخریکه هموشتیک بر د بات ځانکو کان یعنی اگر چی وزیر کی هه بلان وزیر لسر تاکو خوارد یعنی هموی وزارت خانه خری که گراغری دزگای امنیه بید که همو اوشتانه که وان امره کرد خری که بر روی بود اول لای که و لای دی که وش لیران لبروی که هز لیک شونه و نایت یعنی بر روی برایتی چند لاینه و چند چینیه لای که و بینین شوره عالی انقلابی فرهنگی خری که بخوی قوانینی تازه یک دینیت و سپینیت بسر زانکو کن که امانه هیچ پیوندیان لگل زانکو نیه و لگل اخلاق و لگل اقلانیتشان نگونجید خری کن ماموستایان درکن ماموستای نزیک بخویان اوانه که بخالی خانه جن همسون یعنی هاوران لگل حاکمیت خری کن تنیا اوانه دین نمالو خری کن شنکان با اوانه که هاو فکر یعنی نو پرسیار اکن چول اکن بیدنگ اکن حریکن گریبستی کاری یان او دعوه کاری ما مستاین با اوی که پلکاین برز بیتوا و ولامی مندوبونی خویان لبواری پرورده و لیکولینه و ورگرن ببن با پروفسور مثلا بری اوانه اگرن پروندکان خوینن با اوی که بیدنگیان کن خوین کارکان به همان شوا یعنی به شواگلی جور بجور لبواک نمونه با اوی که بیدنگیان کن ل لوی که لسکانیان بن یعنی لخوابگاه بندر یا نکن محروم یا نکن لخویندن با معویه که یعن به تواوتی زور کسی یعنی اخراج کردو یعن بند با جورگلی امنی خویان لحراست اکان یعن لدره و با ستت خبری اکان لحر یک اشار اکان
تعهدیان لی اسینن ایان ترسینن بنا مالکانیان ابن اوان اترسینن تعهدیان لی ور اگرن که هیچ بشداریک لی هیچ جور کبونویک لی هیچ تشکلک نکن و اوان بشیویک لی شیوکان بیدنگ اکن مشتکه که استد آراده بداخوا هر وحا بو اوانه که لشیوی اداری کار اکن لسیستمی زان که اکن وقت نمونه ارزه کم حل زانکوی کردوستان لشاری سنا لماوهی که زور کرد هر اواندهی که اندام بود و کار بدست بود و کارمندی در حراست بود دو اوانده اوان هنوه لدر و کسانی که نزیگ بخوایانن و زور بشیان کسانی که لحوزگلی تکنیکی زور باشن و اتوانن بو اوی که کسکان لروی دیجیتال و اکنمونه بو اوی که سیستمی که وشیار دابنن بو اوی که دمو چاوی کسان بخوینه تا و بو اوی که بزن کی لکفی ها پیوندیکان چونه و هزاران دوربین یاندانه و که کامل زانکوکان خورخ بکن و بدنگی کی زور خراب استر لزانکوکان خریکه بینجری بداخوا و اما تایبه تنیا به زانکوی کردستان نیه اگرچی زانکوی کردستان زور خرابتره لزانکوی کانیتر هر اصلا بینین که به شیوه گشار حال سر زانکوی کان که زور اگل رؤسای زانکوی کانی ایران اصلا لاد راون و کسانی نزیکتر به خویان دادن یعنی اوانده گشار حال سر و اوانده او گتاری انقلابی واقعی خویان خریکه گشاره که تندو تندتر اکات و حلقه که خریک تنگتر اکات که هیچ کسی با کدوس بویان نماوا و تنانت که کات ام وزیری استا که آقای دکتر زلفی گل بید حاد بو با وزیر به یک لما بسیجی اصلی کان پیناسا کرا استا وایلی حاتوه که لأو خرابتر و لأو تندتر لأو معترض و منتقد خریک قصیان کات و اوانده گوشار ها بسر سیدان او که امان خریکن وکو معاند و مخالفی نظام لقلن دادرین واتا او روتا روتی برو متمرکز کردنی قدرتی سیاسی و ایدئولوژیک لیران اوانده خریکا خیرا پشه چید که هموان لقطارکی خوی خریکا در اکاد بلان با اوی که قدرت که لدستی نشد و هیزی سیاسی و ایدولوژی که لدستی نشد خریکا هیزی که زور گوری کار به دست رو سکد با یارمتی دمودازگرگلی تکنیکال و گرکی او چاو رون و روناکی بخشی کمالگا که زن که بید دهگیر بکد خورخی بکد و بدنگی کد و تا استر لیک اکل خراب ترین دوخکانی ببخ بنامالای زن که کن لیران لا پنجاو حوته و تاکوی سبراسی. بله دکتر چمن عرباسی ها کارکانی پیم خوش او پرسیاره بکم که وطن گوشارکان لسر زانکوی کردستان زورتره. ها کارکی چیه که او گوشارانه لزانکوی کردستان زورتره برای او؟ لبر اوی که هم بزود نوو شورشی جینا لکردستان و سری هفته به همان شیوه زانکوی کردستان پیشنگ بوله بزود نوی جینا لنیوان همو زانکوکان ایران که سر وی 2700 زانکوی هست. براسی زانکوی کردستان یک اکلا بلین تابلو احر زیر نکانی خوی لشورش جینا نخشاندو و امن لمیجوی بزود نوی زانکوکان لیران و بو کردستان امینه توا و بویا دزگای امنی زور حول عدد است زانکوی کردستان چون که رولی پیشنگی بوله لایکه و چون که دنگی بو به دنگی سرکی زانکوکان نو ایران ایره که اما بدنگ بکد حکو باقی زانکوکانیش بدنگ بند یعنی به همان شیوه و به همان اندازه که زانکوی کردستان بدنگ بید باقی زانکوکان لیرانیش بدنگ و بدنگ تر ابند و حتی اگر زانکوی وکو زانکوی اصفهان لچوزانم نزدیکی هزار ماموسا احتمالا نواد لیدل نیانیم چنیکن یان زورتر که ماموسای هیا دو درصد یان بشداریان کردوه لبزوت نوکان لنوسرا وکان لبیانه مکان که واجو کرن للاین ماموسا کانه و لزانکوی کردستان سروی هفته لست بوا و حتا او رژه بشداری ماموسای رزگاری خواست
مامۆستای سەربەرزی کورد کە لە کوردستان بوون ئەمە دەستگای یعنی کلی حاکمیەتی ترساندووە و دەستگای ئەمنیەکان ئێستا خەریکن لەسەرەوە کارەکان بۆ بێدەنگکردنیان ئەمەیە کە بەڕاستی رۆڵی زانکۆ رۆڵی زانکۆی کوردستان نەک تەنیا بۆ خودی زانکۆ بۆ خوێندکارەکان بەڵکو بۆ کۆمەڵگا و بۆ حاکمیەتیش ڕوونە بەرچاوە و ئێستاش لە کەشوهەوایەکدان کە مامۆستایان هیچ تەشەکلێکی تایبەتی حقوقییان نیە حزبێک ناوخۆیی بێت بە فەرمی بتوانێت لێیان دفاع بکات وجودی نییە دەستگای قەزا زۆرتر لە ئەنگری سیستەمی ئەمنی ڕاوەساوە و بەرپرسانی زانکۆ بە تایبەتی زانکۆی کوردستان ئێستا زۆرتر لایەنگران و ڕێگەخۆشکەران بۆ ئەمنیەکانن بۆ ڕژیم بۆ حاکمیەتە و لە ئەوان زۆرتر لە واقعدا پەرۆشی ئەو دەسەڵاتە سیاسییان کە لە ئێران هەست بۆیە ئەگەر ئەوان بڵێن کلاوی فلان کەس بێنن ئەچن سەری تێرن یعنی دەستگای ئەمنی ئێستا وەک نمونە نامەی داوە بە قوەی قەزاییە بە دادپەروەری ئەوان دادپەروەری ڕەدی کردووە یعنی داوا ڕەدی کردووە کە چی ئەبینین زانکۆ هێشتا مامۆستاکان ئەخراج دەکات ئەمە یعنی ئەوەی کە زانکۆ گوێڕایەڵی دەستگای ئەمنیە نەک ئەو قوەی قەزاییە کە لە ئێران دەبێت پێوار بێت و بنەمای بڕیارەکان بێت بەڵێ مامۆستایان بەردەوام لە حاڵی خەبات و تێکۆشاندان و هەوڵ ئەدەن بۆ باشترکردنی بارودۆخی زانکۆکان و ئەمڕۆی ترکردنی ناوەرۆکی بابەتەکانی خوێندن لە زانکۆکەدا بە شێوەیەکی کولی بەرچاوترین داخوازیەکانی مامۆستایان کامانن هەرچەند لە پرسیاری پێشوا خۆتان بە کورتی خب زانکۆ بە تەواوەتی یەک دانە ئەرکی سەرەکی هەیە بەڵام ئەوە لە سیستەمێک خۆی جێگر ئەکات ئەو شتە کە لە زانکۆ دێتە دی ئاگاهیە و ئاگاهی بەبێ ئازادی ناکرێت اینجا ئاگاهی ئەگەر بەبێ ئازادی بێ خۆی منە ئەتوانین فیزیک بەباشی بزانین نە کیمیان نە ئەدەبیات بخونین نە شتێک فێر بین واتە داخوازی سەرەکی زانکۆ و بنەمای زانکۆ ئەوە ئازادیە ئەوە یەک بەڵام لە دوای ئەوە تەبعاً شکلی دیکەش هەیە یعنی بەرابەری چ بەرابەری بە ڕێگەزی بێت چ بۆ زمان بێت چ بۆ ئاین بێت ئەوانە شکلێکن کە لە زانکۆ هەڕۆژ لەسەریان قسە دەکرێت و ئێمە ئەوە فێری منەڵەکان ئەکەین بۆ ئەوەی کە ڕێز بگرن و ئەو جۆرە لە بەرابەری و لە عیداڵات لە زانکۆ هەمیشە وجودی بووە بۆی شەڕ کراوە ئێوە حتما نەزانن کە زانکۆ ڕیشتگی زانکۆ لە ناودڵی دەستگای دینییەوە لە کلیساکانەوە دەرهاتووە بەڵام دژ بە گوتاری دینی ڕاوەستاوە و بەردەوام خۆی نوێ کردوێتەوە تاکو سەردەمی مۆدێرن پێیان ئەڵێن زانکۆکانی هومبۆلتی ئەوەی کە ئێستا ئەمڕۆ ئێمەیان بینین ئەمانە زانکۆ گەلێکن کە بە جۆرێک سکولارن بە جۆرێک ئەوەڵ ئازادی دەبینن پەروەردە بەبێ ئەوەی کە تەماشا بکەن کەسی ڕەنگی چییە زمانەکەی چییە چ ئاینی چییە خەریکن دەبین بەڵام خب ئێمە بینین لە ئێران بە تایبەتی ئەوەی کە یارسان بێت دەریەکەن ئەوەی کە بەهایی بێ دەریەکەن ئەگەر سمێڵێکی بێ ئەیتاشن بۆ کە تەحقیریان کەن جگەیان پێ نادەن نە لە زانکۆکان نە لە دەرەوە بۆ ئەوەی کە گەشە بکەن نایڵن ئەوە بەشێکیە دیسان بەشی دیکە ئەو لە داواکاری مامۆستاکان کێشەی ئابووری وڵاتە کێشەی ئەرز بێت کە سروشتی و ئەو شتە کە وەکو ژینگە پارێزی لە کوردستان بە خۆشحاڵیەوە زۆر زۆر دەنگی بەرزەوە خەڵکەکە وریان ئەوە بۆ هەمووی کۆمەڵگایەکی ببێت بەداخەوە دەستگای سیاسی زۆر زۆر خاوی پیاکەوتووە نەتەنیا خاوی پیاکەوتو بەڵکو جۆرێک لە فەسادی سیستەماتیک لە ئێران وجودی هەیە کە خەریکە سروشتەکەمان هەموو ئێران ئەکات ژینگە خەریکە لەدەست ئەچێت ئازادی کرد نەماوە چینە کۆمەڵایەتیەکان بە تایبەت ئەوانەی کە هەژارترن زۆر زۆر هەژارتر بوونەتەوە و چینێکی زۆر کەم بەڵام دەستنیشان کراو خەریکن ئەوەی کە سوود بێت لە وڵاتە خەریکن ئەبن و لە واقعدا وڵاتی ئێستا بە کامی ئەوانەوە تەبعاً زانکۆ دژ بە ئەم نابەرابەریە دژ بە نەبوونی ئازادیەوە دژ بە هەر جۆرە فەسادێکە کە ئێستا خەریکین هەڕۆژهەواڵەکانی
أبيسي. بلا يزور سباز دكتور شمانارا هر وكو خوش تانا ما جتان كر ده صلاة داراني رجيمي كومار اسلامي هميشه بچاوه كي امنيتي و روانيو يانا تا خباتي خوينت كاران ما مستانو زوتنا و راديكالو پشكو تو خازكاني نيو زانكو زور جاريش وحشيانا دستيان داوا بگرتنو ازيت و ازاري اما مستانا ام ترسي رجيم لچي و سرچاوه ده گريت ترسي رجيم سراتا لآگاهية گورترین ترسی هر دیکتاتوریک آگاهیه. بخصی بدرخان که فرمید اما مادام و اگر زمانه که من بزانین وکو کسی که کل زندان دن بلا کلکی بد لگیفانی خوم بلی دستی خوم من بید ولو برو چون الان زمان خانه وجودی امه هستی که امه لواقع دا آگاهی امه و زمانه که من گورترین بشکه که رژیم لی اترسید واته هر کاتی من بلند زمانی کردی او فوری واتی اگر که من خریکم بشک لا هزکی او ابام یان خریکم لا بازنی هزکی خوی دری اکم که بلند من ازانم یان کمالگا اگر بزانید با اوی که خوی با هزکی خوی دیکتاتور اک نامینید واقعیت اوی که گوره ترین دجمنی هر دیکتاتوری آگاهی ها اگر آگاهی گشتی ببیتا ولی کمالگا و گوره ترین و لواقع دا گرین ترین ناوند لحر کمالگر لحسری مدرم لحساد لحمو جهان زانکو کانن چون خلق کشن زانکو ایتر گه پیگشتون هجده بروبانن یک دوخ لزمانگلی جور بجور لسرچواگلی جور بجور و لرشتگلی جور بجور اخوینن و پیک و فکر کن و آگاهی که گشتی شکل گره کن او آگاهی دیکتاتوری اشکنه و ایمد دیمان که خوند کارکان چه جور شعرگلی کن در سردمی بزودنوی جینا و واقعیت اوی که دستگای امنی که لواقع در پارزری هیزی نواندخوازی تارانه و گرکیان نیه لگل هیچ کسی که هیچ بشکل هیزه که بش بکن و بزور یعن به مرازی ببخشن خریکن وکو دستگاه سرکوب عملکن و خریکن هر شونک که پیشاندری جورک لا آگاهی بخشی به خریکن او شونه کپکن بویا طبعا ما بینیم که زانکو و ماموستایان خوند کارکن روشنامه نوسان روشن بیران اوانه که بو کمالگاه کنکن زورتر کنه بر بلاماری دستگاه امنیه که بیران بله دکتر چمناره لیستاد بزوتنوی زنکوی لچه از سید دایل ایران و در حتوی ام بزوتنوی ایوه چون دی بینن؟ زور بداخی زود گرانه و اتوانم بلیم که زنکوی کان یک دست و یک دنگو اوانه نی ما مستایان به طیبتی طور که گوره یک گیرو یکان گیرو ارز بید که بشوی که پیوندی ساز کرد که همو هاو دنگ بن و کو سندیکای و کو شارای که سنفی نیانه و هر چی که هیا بش بشه یعنی وکو جنگل کن که هر یک لشون یک بخوای رشگی که هیا و پیوندیان لگل یک ها زور زور کمه یعنی سازدانی پیوندی که چروپر لنیوان و مستانی گشت ایران کاری که زور استمه و اما یک لکشکانی همیشهی زنکو کن لیران بود هر وحا با خوندکاران بمشه باش خوندکاران تشکل گلک که سر بر رژیم بن وکو بسیج وکو نهادی وکو جامعه اسلامی زانکوکان امانه لبروی که دزگاهی که ناواندی مدیریت یعنی کهت امانه بشیوه گشتی لحموی ولاد پیوندیان هیا و اتوانن موبیلیزه بکرن با اوی که دش به آزادی خوازکان دش به خونکارگری که رخنیان هیا یان وکو سرحلدانک خو پیشاندانک بشتاری اکن راب وستن بلام باقیان اوانه که معترضن اوانه که احلی آزادین احلی و تویجن بداخی زرگران و هرچی که تشکلیان بید هرچی که انجمنگدی که چکلی چکلیان بید هر لناو خودی زانکو اویش دجر چاودری چندین دزگا و اگر کار اکن زو بانگیان اکن زو ارز به تهدیدیان اکن به هر شبک بید دنگیان که پکنو نهانیلن اما کشه که استا بداخل و خوندکارکان و ما مستان لیران لگلی روبرون یعنی
نبوني توري كي گشتي بو ما مساكان بو خوين كاركان كدنگيان بقات يك دو نبوني بستيني سياسي قانوني ايران يك دنگ بو هميشه و يك دست بو هیچ كاتك بتايبتي بو امي كرد بقصي امنيكان هیچ رايك سوز نبو تنانت زردش نبو هميشه سور بو واته ما يك بستنی سیاسی و کو حزب تشکل و کو روزنامه کی سر بخو که اونده توانی بیت که بتوانید ببیت تریبونی خلقی ناراضی نیمانه و معنی کلا دیسان یک کشکان مانن دوخی استا دوخی کی باشنیه بلام لبر اویک نارضایتی عمومیه و لبر ناتوانی لواقدا دزگای رژیمی است لا دابین کردنی اوشتانه که با مسئله آبوری هست با سیاسی با جنگ پاریزی هست به برنامگی و به سروبری که هیانه در فتح که دا با اوانه که معترضن با اوی که خویان بنوینن و دیسان لا دا هاتوی نزی که ما چواروانی او دکین که کشی آبوری به طیبتی دیسان خلقه که بکشن تنو شخا مکان و دیسان رولی گرینگ دیتو با سرشانی زن کن بلام ایما هندک ازمون من برگرتو هنی ما مستحن و خون کرکن ازمونی زور دار پاشین لشورش جینا برگرتو من تصور کم لده هاتو بتوانن به بحشی لی دیسان کلکوان بگرن بلا دکتر چمان عرباسی او پیوندی نیوان ما مستحن تان کروتن پیوندی کانیان کما و کاری چیه که او چطره که مشخص نیه بوی که پیوندی که نوانی ما مسئل لشوی نکانی دیکه و پیکه و کما حال دراوه بوی که نوانگلک ساز بکرید وکو شعرهای سنفی ما مسئلانی ایران همو بلان نایان تیلان یعنی دزگای امنی اوانه با غیری قانونی لقلمه دا و مجبوری نکاد که بچن لا وزارتی ناو خو پروانه ور بگرن وکو حزب خویان پیناسه بکن لکاتی که سندیکا کن حزب نی او تشکل گل حقی وجودیان هست واتا اگر کسانی که اشتاکو است حولیان داوا به بیانو گلی جور بجور اویان لزانکو یان و در هنوا یان بدنگ راون بویا لزانکو کن به شیوه جیا جیا است شوراگلی که من هن سندیکای ما مستان هن بلام اوی که امانه یک بگرن و بتوانن پیکه و بن بداخل و تاکو ایسا اگر چی هول دراو ایساش چند زنکو ایک من آگه دارم که شورای کی گشتی یان سازده و پیکه و ها فکری اکن بلا لبر اوی که بستینی قانون یکیان نیا و دزگای امنی اوانه کنترول اکاتو فشاریان بو تیرید لبر اوی بداخل و تاکو ایسا هشتا نیان توانی و خویان باش موبیلیزه بکنن و بتوانن به شیوه قانونی مبارزه کنن. بله دکتر چمن ارامن پرسیارکانم کتایی پیات و اگر خودتان پیتان وای لکتایی داشته که گرین که یکم من اماجم نکرویم لبیرم چوا لیتانی پرسم فرمو. زور دست پاسکم با او دفته که داوتان به من من لام وای که اشته که نبی لبیری بکنن به طیبت روی قسکانم مثل خوندکاران ها اوایا که چون که اوان ازانن و چون که اخوینن و خویندن خوی هیزه و تا خویان منبع و سرچاوی هیزه کن اگر بتوانن زورتر حال بدن با خویان با تیگشتن و با تیگیاندنی اوانی تر بدل نیایی و ریگه نادرید بگشه کردنی ترس و بگشه کردنی دسالاتی دیکتاتور به طیبتی لکمالگای کردستان و من هیوادارم رده هفتوی نزیک به آزادی یک بگرین و دستمران یکین لکشوهایی که آزاد بشن بلای جاری که تر سپاس با ایواد دکتر بهروز چمنارا ما مستای پیشوی ادبیاتی کردی زنکوی کردستان که لبرنامه که طیبتی تلویزیونی کمالا بشتر بود خوشحال سپاس زور سپاس بلای عزیزان و خوشویستان بم جراحاتی نکوتایی ام برنامه طیبته که سبارت بو با برودوخی زن کوکان و ماموستایان لیران به میوانداری برز بهروز چمناره ماموستای پیشوی ادبیاتی کردی زن کوی کردستان. هیوادارم که جگه سود و رضامندی ایوی خوشویست به.
هر بجين بشادي وبختوري مالاوه.